هەیە ئەڵێ توانی ئاوا وێنێکم کێشی، وەڵا ئاوا ناتوانانی ڕەسمیشی بگری. ڕۆژ وایە بە هیچ شێوەیە تاقەتی وێنە کێشانم نییە. ئینەکە من 100% دەتوانم وێنەکە و خۆی بکێشم 100%. ڕاستی تەیە من ئەوەنە وێنەم کێشاوە، ئەوەنە هیلاکم، هیچ وێنەیە بە دڵی خۆم نییە. کاتێک سەردانی شەقامی مەولەوی دەکەی کە لە سلێمانی پاڵاسەوە دێیت و سەرەتای شەقامەکە چەند وێنەیەک دەبینی کە دوکانی فرۆشتنی تابلۆن کە وێنەی جۆراوجۆریان تێدایە لە ئەنوا و ئەشکاڵ تێیدایە، ئەوەی کە تۆ مێشکە بۆی ناچێ لەم دوکانانەیە دەیانبینی. بۆیە ئەوەی کە هەیە لێرە ئەمان زۆرێک لە وێنەکان خۆیان دروستیەکەن، وێنەی دەستی خۆیانە. لێرە کاک هەردی خەلیلی لێیە کە خۆی وێنەکێشە و هاوکات دوکانی فرۆشتنی تابلۆشیە. کاک هەردی سڵاو لێ بێ، چۆنی ئەحواڵە؟ سەرقاڵی چی بووی؟ وەڵایی ئەو پۆرترێتی خەڵکە. ئەمە خەڵک خۆی داوای کردووە؟ بەڵێ. ئەرێ. تا چەندێک خەڵک خواستی لەسەر ئەوەیە وێنەیەک کە لێرە دروست بکرێت بیکڕێ یا وێنەیەکی خۆی بۆ بکێشنەوە؟ وەڵایی خەڵک حەزی لێیەتی زۆر، لەبەرئەوە ئەمە ئیشی دەستە، یانی جیاوازی هەیە لەگەڵ فۆتۆ کە سەیرێکە، یانی ڕۆحیەتێکی تیایە، خەڵک بە عام حەزی لێیەتی. نرخیان چۆنە ئەمانە؟ بۆ نمونە دروستکردنی دانەیەکی ئاوا چەند ئەکەوێت؟ وەڵا ئیشی دەست بەپێی وردەکاریە، یانی بەپێی قەبارەی وەکو فۆتۆ نیە. ئێستا بۆ منە ئەوە وردەکاری زۆر تایە، بۆ منە ئەگەر پۆرترێت بێ فەرقی هەیە، ئەگەر کابرا دانیشت بێ فەرقی هەیە، ئەگەر بە پێوە بێ فەرقی هەیە. تر ئیشی دەست وردەکاریە، نازانم. نرخەکان لە چەند دەست پێکا تا بۆ چەند؟ نرخ ناڵێم قەت. نرخ ناڵێم، بەڵام بەپێی وردەکاریە. ئێستا جار وایە ئیشێکی بچووکە بە هەفتەی ئینجا تەواو بێ، جار وایە ئیشێ مەترێکە بە 2 ساعت تەواو بێ. یانی ئیشی دەست بریتیە لە وردەکاری. بۆ نمونە تێچووی لەوحەیەکی زەیتی گرانترە یاخود کە بە قەڵەمێک کێشی ڕەساس؟ بە قەڵەم بۆ پۆرترێت ئەبێ، ئیشی ها شەخسی کەسایەتی ئەوانە وردەکاری زۆری تیاکرێ. بۆ نمونە پۆرترێتێ دروستەکەی سێبەر و ڕووناکی و گلێنەی چاو و ئەمانە بە قەڵەم نەبێ یانی مستەحیلە تۆزێ، بەڵام بۆی زەیت بۆ سروشت و بۆ ئیشی گەورە و تەجریت و یانی abstract و ئەمانە بە ئیشی زەیت جوانترە. بەڵام واتە پۆرترێت بە زەیتی ناکەنەوە؟ پۆرترێت ئەیکەین با، بەس زیاتر خەڵک حەزی لە قەڵەمە، قەڵەم ڕەساس ئەو هێڵکارییە تۆزێ باوە لە ناو خۆشمانە، خەڵک زیاتر حەزی لێیەتی. لێرە بۆ نمونە خەڵک زیاتر ئەیەوێ وێنەی خۆی بۆ بکێشنەوە یاخود وێنەی کەسایەتیەک یا چۆن؟ ئەوەی زۆر من خەڵک حەزی لێیەتی و یەکەم پۆرترێتی خەڵکە، یانی بۆ نمونە خەڵک حەزەکا وێنەیەکی مناڵەکەی خۆی بە پۆرترێت بە قەڵەم بۆی بکێشی، یا کەسێکی خۆشەویستی یا معجیبی کەسایەتیەکە، بۆ نمونە کەسایەتێکی جیهانیە، کەسایەتێکی شارە، یانی حەزی لێیەتی بە دەست بکێشرێ یا بە دیاری بیبا بۆ کەسێک. من لێرە بینیومە کە وێنەی ترەمپ هەیە کە لە کاتی برینداربوونەکەی، ئەمە کەسێ ئەمە بکڕێ؟ ئەوە بۆ فرۆشتن نەمکێشا، ئەوە تەبعەن ئەم شارە پڕە لە ئەمەریکی و ئەوروپی و خەڵکی ئەنواعی تیایە، ئیتر سەردانی بازاڕەکەن ئەیبینن کە من وێنەکێشم، ئەو کاتە تازە بوو ئەو شتە ڕوویابوو، ئیتر داوای لێکردم ئەو تابلۆی بۆ بکێشم و لەگەڵ خۆیان بردیەوە. لێرە وێنەیەکی مام جەلال ئەبینم، ئەمە خەڵک داوای کردووە یاخود خۆو هەر داوناوە بۆ فرۆشتن؟ ئەوە خۆم دامناوە بۆ فرۆشتن، لەبەرئەوە خەڵک ئەیکڕێ، یانی پێشتر بۆ خەڵکم کردووە، بۆیە دایم نموونەکانی کە ڕۆشت نموونەی تر دروست ئەکەم. خواستی زۆر لەسەرە؟ ئا ئەرە وەڵا وەکو کەسایەتی، یانی وەکو کەسایەتیەکان خەڵک چەند کەسایەتی هەیە بەردەوام تابلۆکانیان ئەفرۆشرێت. باشە وێنەی هەندێک لە کەسایەتی و سەرکردەکان هەبوو کە ئێستا نابینرێت لە ناو دوکانی تابلۆ فرۆشتنەکانا، هۆکار چیە کامانە لابران؟ خەڵک نایەوێت یاخود لابرا؟ بۆ نمونە وەکو لاوری شێخ جەنگی یا بۆ نمونە لە هەندێک کەسایەتی تریش هەبووە. بەڵێ نافرۆشرێ ئێستا بە هیچ شێوەیەک. نافرۆشرێت؟ نا. شتێ نەفرۆشرێ ئێمە داینانێین. یانی ئێوە لەگەڵ بازاڕ و خواستی خەڵکە کار بەڵێ ئێمە ئیش بۆ خەڵکەکەین، خۆ ئیش بۆ خۆمان ناکەین. من چی تابلۆ کێشم چی بۆ خۆم نییە، هەمووی بە حەزی خەڵکە. لەم گوزەرەیە کە چەند تابلۆ فرۆشێکی دیکەی تیایە، ئەوان تەنها وێنەی ئامادەکراو ئەفرۆشن یاخۆ ئەوانیش وێنەکێشن؟ نا لە بازاڕ بەس منی تیام وێنەکێش، وێنە بکێشم، ئەوانی تر وێنەی فۆتۆی حازرە. ئەو کەسانەی وێنەکێشن زۆر جار وەکو خولیایەک دەستیان پێکردووە، سە تۆ خولیا و حەزە و ماوە لە کاتی وێنەکێشانە؟ ناوەڵا ڕاستی تەیە من ئەوەنە وێنەم کێشاوە ئەوەنە هیلاکم هیچ وێنەیە بە دڵی خۆم نییە، یانی تا یەکێ داوام لێ نەکا وێنە ناکێشم. ڕۆژی وایە بە هیچ شێوەیە تاقەتی وێنەکێشانم نییە. بەس یەکێ ئەڵێ وێنەیەکم بۆ بکێشە ئەبی بۆی بکێشم. یانی ئەوەیە. ئاه وێنەکێشان کە کردی بە پیشە زۆر قورسە. چونکە حەزە تۆ حەزی لێ نەبێ ناتوانانی بکێشی. بەڵام کابرا ئەڵێ وێنەیەکم بۆ بکێشە ئەمڕۆ ئەمەوێ مەجبوری بۆی بکێشی. بەس من لێرە ئەوەی دیقەتی ئەیەم وردەکاری زۆرێ بەکار هێناوە لەمەیا ئەمە بە چی کێشاوتە ئەمە؟ ئەمە بە قەڵەم فەحم لەسەر کانسن بەڵێ قەڵەم فەحم لەسەر کانسنە ئەوە ئیتر ئەمە وردەکاری زۆرە. دەموچاو بە تایبەتی. وێنەکە ئینەکە پێ یانی ئەسلەکەی فۆتۆیە؟ فۆتۆیە بەڵێ. بۆی ناردووم و ئیتر ئەوە ئەبێ background ناکەم بەس ئینەکە من 100% دەتوان وێنەکە و خۆی بکێشم 100%. کەسانێک هەیە بۆ نمونە کە وێنە ئەکێشن کەسەکە زۆر جار لە خۆی ناچێ. هەندێک جار ئەبێ بە گاڵتە پێکردنیش لەسەری. من ئەوم بەسەر هاتووە من 2014 دوکانم دانا وێنەمە کێشا بۆ خەڵک لە ڕووم ناوە بیەمەوە ئەمە باشە چۆن بیەمەوە. ئەوەنە یەعنی نەمەتوانی 100% بیپێکم بەڵام ئێستا توام 100% وێنەکە دروست کەم جاران لە یعنی هەندێ وێنەیان بۆ وێنام زۆر قورس بوو نەمەتوانی. feedback ی خەڵک چیە لەسەر کارەکان کاتێک کە یەتەوە بۆ وێنەکەی؟ وەڵای ئەوسا زۆر تووشی کێشە بووم پێشتر تەجروبە ئەوەنە نەبوو هەر کەسا تووشی کێشەوە لە خۆم ناچێ لوتی بوایە چاوی بوایە بەڵام ئێستا سپاس بۆ خوا یانی چەند ساڵێک هیچ کێشەیەکم نییە. لەوانەیە خۆ بینیبێتێ لە وڵاتانی دەرەوە وێنەکێشانی خێرای سەر شەقامەکان هەیە کە بە بەڵێ. بە قەڵەم وێنە ئەکێشرێ لەمەیا چۆنی؟ هەموویم بینیوە من لە ڕێگەی یوتوب بۆ هەرچی وڵات کە تۆ باسیەکەی هەموویم بینیوە لەسەر جادە. خۆ چۆن ئەتوانی ئەمە بەرجەستە بکەی؟ من کردوومە من لە جادەی پیرەمێرد لەسەر هەر بۆ تەجروبەی خۆم دوکانیشم و بەس ئێواران لە بردەگی سەرا وێنەی خەڵک مەکێشە بەڵام جەوەکەم بە دڵ نەبوو ینی خەڵک زۆر لێو کۆ بووە ینی هەرێکی قسەیەکی کرد قسەیەکی ناخۆشەوە چییە قسەی خۆش ینی زۆر مەشغولیانە کرد خەڵەکە بۆ بێتە ژێ بڵ خێرا ڕسمێکم بکە و با بڕۆم. هەیە ئەڵێ توانی ئاوا وێنێکم کێشی وەڵا ئاوا ناتوانانی ڕسمیشی بگری. دەسەکانێ خۆش بێ سپاس بۆ جەنابێ بەڵێ ئەوەی کە هەیە لێرە بخوازم زەرەرەکەیە قاچی نەخەیتە سەر ئەوەی کە هەیە لێرە کە ئەمە ژمارێکی زۆر لەو وێنانەیە کە هەم لە ڕێگەی خەڵوزەوە کە پێوترێ فەحم قەڵەم فەحم و هەم لە ڕێگەی زەیتیشەوە وێنەکان دەکێشێت و لەسەر خواستی هاوڵاتیان ئەم بابەتە.